خۆشەوە و هەواڵانی چەند ڕۆژ بە سێدارەوە بهێڵێتەوە. بەڵام بەهۆی دانیشتوانی مەهاباتەوە ئەو کارەی بۆ نەکرا. علی قازی ناسراو بە کوڕی ڕەش. کوڕی قازی محەممەد یەکەمین چەرۆک کۆماری کوردستان. علی قازی لە کاتی کۆماری کوردستاندا لە قوتابخانەی یەکێتی سۆڤیەت لە شاری تەورێز قوتابی بووە. ئەو لەسەر کۆماری کوردستان و پێشەوا قازی محەممەد دەڵێت. کۆماری کوردستان ئەوڵین و ئاخرین دەوڵەتی کوردیە کە هەتا ئێستا دروست بووە. هەنی کۆماری کوردستان وەرەقەیەکی زێڕینە لە مێژووی ڕزگاری خوازی میلەتی کورد. پێشەوا قازی محەممەد کوتیە من هەتا ئاخرین دلۆپی خوێنی خۆم بۆ ڕزگاری گەلی کورد و بۆ دروستبوونی ئازادی و سەربەخۆیی بۆ میلەتی کورد ئەمن حەول دەدەم. و بەڕاستیش ئەو قسەی کە پێشەوا قازی محەممەد کردی ڕاست دەرکەوت. پێشەوا قازی محەممەد گیانی خۆی فیدای ئازادی و ڕزگاری میلەتی کورد کرد. علی قازی لە بارەی ڕۆژی دەی خاکە لێوەوە دەڵێت. ئەو ڕۆژە کە دەی خاکە لێوەی بوو ئەمە لە ماڵێ نووسبووین. وەختێکی جومان لە دەنگی خەڵکی بوو کە بە گریان و بە لە خۆدان هاتنە بەردەرچی ماڵە ئێمە و ئێمە تێگەیشتین فورن کە چقە ماوە. ئێمە لەگەڵ خەڵکەکەی بەرەو چوارچە ڕۆیشتین. نەزەریان ئەوە بوو کە چەندین ڕۆژ تەرمی پێشەوا قازی محەممەد و هاوڕێیەکانی هەڵباسراوە ببێنێتەوە. بەڵام وەختێکی دیتیان کە خەڵکی سابلاغێ هەموو دوکان و بازار و هەموو داخرا ئەو دەمی مەجبور بوون کە پێشەوا قازی محەممەد و سەدی قازی و سەفی قازی دار بکەنەوە و تەحویلی میلەتی بدەن. علی قازی پێی وایە تاکە حزبێک کە لە ڕۆژهەڵاتی کوردستان ڕێبازەکانی قازی محەممەدی گرتووەتە بەر پارتی ئازادی کوردستانە کە لە یەکەمین کۆنگرەی ئەو پارتەدا خۆی وەکو سەرۆک هەڵبژێردراوە. پێشەوا قازی محەممەد داوای ئازادی و سەربەخۆیی بۆ میلەتی کورد دەکرد. بەڵام ئەگەر ئەمە ئەوڕۆ سەیری حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانی بکەین، هیچی کیاوانە ئەو شعارەیان نییە غێرەس پارتی ئازادی کوردستان کە ئێمە شعارمان ئەوەیە کە جارێکی دی بەرچرایە ئاڵای کوردستان هەڵکەین. علی قازی دوای ڕوخانی کۆماری کوردستان وەک خۆی دەڵێ بەهۆی ئەوەی دەسەڵاتدارانی حکومەتی پاشایەتی ئازاریان دەدا بەناچاری و بۆ درێژەدان بە خوێندن وەک کەسێکی نەناسراو دەچێتە تارانی پایتەخت ئێران و دوای دیدارێک لەگەڵ پاشای ئەو کات ئێران و بە بڕیاری ئەو دەچێتە وڵاتی ئەڵمانیا. ئەوم بە قاتڵی بابی خۆم دەزانی. ئەمن مەجبور بووم، مەجبووریان کردم پشم بۆ کچایدنا. ئەمن قەت قەت نەزەری وەم نەبوو کە شخصان ئیقدام بۆەوەی بکەم کە پسم شای ببینم. ئەمن بۆ دەوڵەتی ئێرانی قەت قەت جێگای باوەڕ و ئیتمینان نەبووم. ئەگەر کەسێک مەدرەکێکی بەدەستەوە هەیە بێنێ ئەو مەدرەکەی نیشان بدا کە ئەمن دەستی شام ماچ کرد بێ، ئەوە شێکی سەد دەرسەد درۆیە و ئاسان واقعەتی نییە. علی قازی دەڵێ من جێی قازی محەممەدم پڕ نەکردووەتەوە، بەڵام ئەوەی لەدەستم هات بێت بۆ کورد کردوومە.
من نالم خدمتی که زورم به ملتی کرد کردوه بلان اونده که بوم ممکن بوا اونده که بوم ممکن بوا همو جیک و همو وقتی که دا امن بلین دوای آزادی و رزگاری ملتی کردم کردو علی قازی دلت سر رای اوی خومو بنمالا کمو دای کمو خوشککانم سختی که زور من کشاو و زور جار کوتوینت نو زندانو تنانت لاروپاش سه جار کماری اسلامیران هولی تیرور کردنی منی داوا بلام من همیشه دو آواتم هبوا اکی کن توابونی شری براکوژی که او رو پی گشتومو عرضوی دوام اوه که کردستانی که گوره درست ببین و امن نسر او بیرو باورم که ایما هنده دورین لازادی و سربخویی ملتی کرد چون که ملتی کرد به شوهی که عامو به شوهی که گشتی دعوی آزادی و سربخویی کردستان دکه لا لا پرایدوی جمعه 303 هفته نامه روداو که امرو دوشمه درسو بابت اک بلاو کراوتوا که تیده و سا حسن نوری برابری اساش سلیمانی لباره پرسندنی ماده هجبرکان و قصه کردو گوتی ماده هجبرکان زیادر لیران و دین و سرچاوکی افغانستان و لارگه ایران و بقاچاق ده نگل یعنی ایران آگادار بید چون که اوانیش حولی زور دادن بود دزگیر کردن یعنو تسحیه زورش یانداوا بلام قاچاقچی لو کارق